سەیری قورئان کەن، عەرزم کردن ئەوەی جێگەی سەرنجە ئەوەیە، لە دوای ئەوەوە خوای پەروەردگار کە کۆمەڵێک نیشانە و دەسەڵاتی خۆی باس دەکا، دەفەرموێ، ومن آیاته خلق السماوات والارض، هەر لە نیشانەکانی گەورەیی و دەسەڵاتی خوای پەروەردگارە دروست کردنی ئاسمانەکان و زەوی، سەرێک هەڵبڕە لە شەوێکی ساماڵدا بەرەو ئاسمان، ئەگەر مانگ بە دەرەوە بوو ئەستێرەکان هەر ئەوەندەی چاوت بڕ دەکا ئەم هەموو ئەستێرە جوانە دەبینی. ئێستا بەداخەوە کەش و هەوای شارەکانمان پیس بووە. ئەینا ساڵانێکی پێشتر کاتێک کە لە گوندەکاندا بووی شەوێکی ساماڵی هاوین تەماشای ئاسمانت دەکرد. ئەم هەموو ئەستێرە جوانە هەر یەکە لە شوێن و خولگەی خۆیدا لە دروستبوونی زەویەوە تا کۆتایی قیامەت هەمووی شوێنی خۆی بۆ دیاری کراوە. باشە عەقڵ دەیبڕێ ئەمانە هەر لە خۆیانەوە دروست بووبن؟ ئەی کێ بەڕێوەیان دەبا؟ کێ خولگەیان بۆ دیاری دەکا؟ کێ لە ترازان دەیانپارێزێ؟ ئەم زەویەی کە خۆت لەسەری نیشتەجێی، هەر سەرێک بخە سەر زەویەکە و تەماشاکە خوای پەروەردگار ئەم زەویەی چۆن کردووە بە بێشکەیەکی ئارام بۆ ژیانی تۆ. چۆن هەرچی پێداویستی مرۆڤە حەتتا زەمەن پێش بکەوێ خوای گەورە ئەوەندەی خەزێنە و پیت و بەرەکەت لەناو زەویدا دروست کردووە کە مرۆڤ موحتاج بە هیچ نەبێ. سەرێک هەڵبڕە و سەیری شاخەکان، سەیری پێدەشتەکان، سەیری گرد و دۆڵەکان، سەیری تاڤگە و ئاوەکان بکە، ئەمانە لە خۆیانەوە دروست بوون؟ نە بەخوا. سەیری خولانەوەی زەوی بە دەوری خۆیدا، بۆ پێکهێنانی شەو و ڕۆژ، سووڕانەوەی بە دەوری خۆر و ڕۆژدا، بۆ دروستبوونی وەرزەکانی ساڵ، ئەمانە هەمووی پەروەردگار بە نیزامێکی زۆر دەقیق و ورد دایناوە کە هیچی لە خولگەی خۆی ناترازێ. هیچ ژیر و عاقڵێک هەیە بڵێ ئەمانە لە خۆیانەوە دروست بوون؟ نەخێر ئەبێ خالقێکی هەبێ ئەو خالقە کێیە؟ اللە یە سبحانە وتعالی کە بێ هاوبەشە و شەریکی نیە. خوای پەروەردگار دوای ئەوە دەفەرموێ، ومن آیاته منامکم باللیل والنهار وابتغاؤکم من فضله، لە ئایەتی 23 دا دوای ئەوە دەفەرموێ لە نیشانەکانی دەسەڵات و عەزەمەتی خوای پەروەردگارە نوستنتان بە شەو و بە ڕۆژ. خوای گەورە باسی ئەوەی کردووە لە ڕۆژیشا مرۆڤ دەتوانێ بخەوێ ئەگەر ئەمەی لەگەڵ نەبوایە هیچ مرۆڤێک نەیدەتوانی لە لە ڕۆژا بخەوێ بەڵام خوا فەرمووی منامکم باللیل والنهار ئەتوانی هەم لە شەوا ئاسوودە بی و پشوو بدەی و ئیسراحەت بکەی هەم لە ڕۆژا ئەگەر شەوەکەی خەوت نەبوو کاتت نەبوو لە ڕۆژا قەرەبووی خەوەکە بکەوە وابتغاؤکم من فضله لە ڕۆژیشا بەدووی فەزڵی خوای پەروەردگاردا دەگەڕێن هەموو ئەو خەڵکەی کە تۆ دەیانبینی بە مەرجێک بۆ شتی ناشەرعی نەڕۆن، بۆ شتی نایاسایی نەڕۆن، کە ئەوەی شەرع و یاسای سەر زەویش قەدەغەی کردووە هەمووی بریتیە لە پێشێلکردنی مافی بەرامبەرت. بەس ئەمە مەکە، لە هەر بارودۆخێکا بی تۆ بەدووی فەزڵی خوای گەورەدا دەگەڕێی. ئەڕۆی بۆ کرێکاری، ئەڕۆی بۆ وەزیفەکەت، بۆ دایرەکەت، بۆ کۆمپانیاکەت، بۆ شۆفێریەکەت، ئیتر هەر وەزی کارێکت هەیە، هەر پیشەیەکت هەیە، هەتا تەنانەت نەخۆشی ئەچی بۆ لای دکتۆر، پارێزەری و کێشەی خەڵک وەردەگری، دادوەری و کێشەی خەڵک حەل دەکەی، پۆلیس و ئاسایشی و گرفتەکانی بەردەم خەڵک لادەبەی، تاوانباران دەستگیر دەکەی، ئەمە هەمووی فەزڵی خوای پەروەردگارە درێژەی پێ نەدەین.